دایک، باوک، فێرخواز دەبێ فێر بکرێت، ئێستە جارانی حەفتاکان و هەشتاکانی ئێمە نییە، ئێستە نەک دەیان، سەدان کتێب و کۆڕ و سمینار و چالاکی هەیە دەربارەی، شێوازی خوێندن، شێوازی سەعیکردن، شێوازی موراجەعە، شێوازی وەڵامدانەوە، هۆکاری لەبیرچوونەوە، چارەسەری لەبیرچوونەوە، هەر لە ناو ڤیدۆکەی منە، موبالەغە نیە لە ناو یوتوبی منە بە ناوی بەختیار کەمال تاڵەبانی موبالەغە نیە لەوەچێ سەت ڤیدۆ هەبێت کورتە ڤیدۆ و ڤیدۆی سەعات و نیو سەعات و چل دەقە لەسەر شێوازی خوێندن و سەعی کردن بۆ نەهاتوی سەیری کەی بۆ دایک و باوک نەهات بۆ نە لە جیاتی ئەم هەموو ئەڵقە ئەڵقە جاری وایە زنجیرەیەک ئەڵقە ئەڵقە 300 سەعاتە سەیرت کردووە بەڵام نەهاتی ئەو فلاشێک یان ئەنتەرنێتەکە لە تەلەفزیۆنەکەت بدەی بڵێی با تۆزێ سەیری ئەم ڤیدیۆ بابە دکتۆر بەختیار نا دکتۆر کەریم دکتۆر کەریم نا دکتۆر محەمەد دکتۆر محەمەد نا دکتۆر زانا دکتۆر زانا نا مامۆستا فڵان مامۆستا فڵان نا دکتۆر تۆنی بوزان تۆنی بوزان نا دکتۆر تارق سویدان تارق سویدان نا دەیان و سەدانمان هەیە کە لەسەر شێوازی خوێندن سەعیکردن هەوڵدان کۆشش ماندووبوون و هەموو ئەمانە کە بەداخەوە ئەوە کەواتە وەکو سەیکردن و لەگەڵیشا وەکو کتێب هەیە کچە جوانەکانم کوڕە ئەزیزەکانم کتێب هەیە لەسەر هونەری وەڵامدانەوە کتێب هەیە لەسەر خێرا خوێندنەوە ئا هەنێکتان دەڵێی وەڵایی خاو خلیچ بووم بۆیە فریا نەکەوتم فێرت دەکات چۆن خێرا بخوێنیتەوە کتێب هەیە لەسەر هونەری وەڵامدانەوە کتێب هەیە لەسەر تاقیکردنەوە کتێب هەیە لەسەر تەرکیز تەلەبە هەیە ئەڵێ تەرکیزم نییە دکتۆر بۆیە لە تاقیکردنەوە خراپ بووم تەمەنا دەکەم و دەیکەم بە کۆتا قسەم جارێکەم حکومەت بیر لەوە بکاتەوە ئەم جۆرە کتێب و نامیلکانە چاپ بکات و بە دەیان و بە سەدان بنێرێ بۆ قوتابخانەکان چونکە بۆ حکومەت ڕەنگە چاپەمەنی هەیە و زۆری تێنەچێت دووەم تەمەنا دەکەم مامۆستا بەڕێزەکان ئەم ڤیدۆ و کتێبانە خۆیان بیخوێننەوە بۆی کورتی کەنەوە بۆ قوتابیەکان سێم تەمەنا دەکەم و بە ئاواتەوەم بەڕێوبەر و توێژەری دەروونی و کۆمەڵایەتی قوتابخانەکانیش ئەم بابەتانە کورت کەنەوە لە وەرەقەی ئەی فۆڕی یەک دوو سێ وەرەقەیی یان بە شێوەی نامیلکەی بچووک بیدەن بە قوتابی بەڕێزەکان بۆی بیخوێننەوە خاڵی چوارەم تەمەنا دەکەم تەنانەت دەیان کۆڕ و سیمینار و چالاکیش ببەسترێت لە ناو قوتابخانەکانە لەسەر شێوازی خوێندن و سەعیکردن و وە لەسەر شێوازی جوابدانەوەی تاقیکردنەوە.